اینجا ئەم نەوعە کەسە کە تۆزە هەڵکەوتە و زیرەکەن زۆر باشتوانن کلااو بکەنە سەری خەڵکەکە کە دینداریشن. ئەخر بۆی مخابراتی ئەم زمانە ژێسە زۆر باشتوانێت ڕیشێکی درێژ و شڕاڵێکی کورت و ئەلله وەکبر لە مزگەوت خۆی بە عیبادەت بە ئەهلی عیبادەت دانێ و یەک یەکناوەکانمانە نووسێ و راپۆرت لەسەر نووسین و هاتوشەی ماڵەکان و مخابرات هەی مخابرات. برایەکی بە ڕێزمانە بوو مامۆستا بوو لەگەڵ مالە پاکستان خەڵکی فەڵەستین بوو. ئەیود ئەوەی کە تحقیقی لەگەڵ کردووم لە ئیسرائیل دکتۆرای هەبووە و لە سعودی وەریگرت دکتۆرا لە ئیسلامە بۆ جوولەکەیەکی چی تێناچێ ئیسرائیل و عێراقیان لەگەڵ وادی العەرەبە هەیە بە پەیمانی وادی العەرەبە لەگەڵ ئوردون ئادێ ئەم دەکەسە ناویکی ئیسلامیمان بۆ بنێن و جوازی ئوردونیمان بن یا بە تەزویر جوازی ئوردونی فەرمۆڕوا بۆ سعودیە خوێنێ و چوار ساڵە پێنج ساڵە دە ساڵە خوێنێ و دێتەوە مخابراتی ئیسرائیلیە و تحقیقاتی ژەکات و ئێ مخابراتی ئەمانەش ئەقلانەوەندە پێشکێ قابیلەیەکێ بنێرە بۆ ناو سەلەفیەکان ریشی پاکتاشیوە بەرەو سەرەوە و باسی جیهاد بکە ئێ هەر بەپاڵێ کەنە دەرەوە ریشێکی درێژە هێڵێتە و شڕواڵێکی کورت و چوار کتێبی بن عوسەیمینی خوێندە و تەوحیدی خوێندە و محەممەد بن عەبدوڵڵا بوو هەموو کتێبەکانی محەممەد بن عەبدوڵڵا بە ڕۆژێکی خوێنرێ هەمووی خوێندون و بە بندەسیەوە گرتەوە ڕوا بۆی و یەک یەگەیان ناسێ و تەواوی ترخە چ مشکلێک لەمە هەروەها ئەو کەسانی کەەوە جیهادیەکە کەشبەکەن کابرای جیهادی چۆن کەشبەکە هەر بە هەمان شێوە دێ و باسی جیهادەکە و لینکێکی دروست کردووە و باسی جیهاد و سەربڕین و خەڵک کوشتن و جیهاد و نەشید و دەیان کەس ئێستا بەخوا قەسەم دەیان کەسی پارتی سیانیانە ناسم دەیان کەسی پارتی هەیە کە ئەو لینکانیان ناوە دروست کردو بەخوا سیانیشیانە ناسم کە لەو بابەتان و لینکی جیهادیشیان دروست کرد ئێوە شتێکی مخابراتیانە و ئاسانە ئەم دەجەلە سامریشکە دروستی کردووە قسەیەکی هە لە قومەلق هیچ نییە بەسەرت و بی مالەم یەبسوور و بی باشە بۆچی بەستۆ بینیت پیاوچاچی هیچ نییە قسەیەکی هە لە قومەلقە بەسورت و بیما لەم یەبسوور و بی فەقەبەبت و قەبضەتا من ئەثەری ڕەسوول کام ڕەسوول هەر بە مەجهول ئەنجا فەنەبەذتوها بڵاوم کردەوە ولم کرد وكذلك سولت لي نفسي نفسي شماي في الراجع يعني والله وا عقل بيشكا امك اي اما اقري يقزر حقي تيابو على قصه ثانيه يقزر حقي تيابو سيدنا موسى ام عقوبة قولي نادى قال فاذهب فان لك في الحياه ان تقول لا مساس برو عقوبه كذبها تاماوي لجيانا لمس ناكي نلقل ايما نئما لقلتو لمسيقك يعني هجورا بيونديك ما بتونا ناتکوژین بەڵام بڕۆ ئەندامێکی میکرۆباوی بە کە کەس توخنت نەکەوێت میکرۆبی مەس میکرۆبی حەقیقی نییە بڕۆ کەسێکی گول گەڕ و گول ناهێڵین تێکەڵمان بی هەروکو چۆن ئێستا ئێمە کە بە حەزەرە بین لە یەکێک جاسووسە تەواوی تر وردەوردە وەلیەکەین سەلامی ژەکەوە علیکم سلام قسەیەکی هەر شتێ بابەتێ بکاتەوە وەڵا معلوماتمان لێن بە ئیجازە بخۆم نەبێ بڕۆم خواحافیز هەست پێیەکا لە ناخی خۆیان بۆ بە حشتری گل حشتری جنا بۆ بە سەجی گل خەڵکانی کی کەش هەن ئاوان و یەکێک لەوانەیە کە منیش عقوبەم دا لەسەر ئەم عقوبەیە و سۆران عومەرە سۆران عومەر هات جاسوسی کرد پێشەوەی بێ بۆ ماڵی ئێمە جاسوسی کرد لەسەر بۆ مصعبی زەرقاوی لەسەر بۆ محەممەدی مەقدیسی بە قسەی لاهوری شێخ جەنگی و بە مەسروفی ئەوان ڕۆیشت بە قسەی ئیحتیلال ڕۆیشت بۆ ئوردون چوو بۆ تەعزیەکەی بۆ مصعبی زەرقاوی چوو بۆ ماڵی بۆ محەممەدی مەقدیسی وتی کە محەممەدی کورتان من لە پێنجێنەوە ئیسلامم کردووە بردوومە بۆ بیارە ڕەسمێکی هەبوو لەگەڵ منە کە جائزە ئەبەخشین بە پێشمەرگەکان لە گوڵب ڕەسمەکەی پیشاندان کە منەوەندە نزیکی مامۆساکرەکارم و مامۆستامانەوە بە ڕێزە و وردەوردە بۆی سقەی پێ بکەن و بچێتە ماڵەکانیانەوە جاسوسی بکا بۆ ئەوان ئەوە جاسوسی ئەمریکاییە جا جاسوسی ئێرانە پیاوی لاهوری شێخ جەنگیە هیچ بڕوای پێ نەکەم کە وەختێ باسی انتخابات و باسی گەندەڵی حکومەت و باسی ئەو جۆرە قسە قۆڕاناکە لەسەر زۆنی زەردەیکە ئەنجا هاتە ماڵی من و ئەو هەموو ڕەسمەی گرت و ئەو شوێنەی کە ئەو ڕەسمەکانی ماڵی منی لێگرت بوو مخابراتی ئەمریکی هاتنەوە شەش سەعات لەوێ بە سەیارەی جامڕەش و کامیران بەرامبەر ماڵی مندانا بوو لەوێ مراقبەی ماڵی منیانەکرد و ماڵ و ناڵەکەشم کە هاتوو چۆیانە ئەمجا دوایی بە ناوی سەحافەوە چواردە کەس هاتن یەکێک لەوانە هەر ئەوە بوو کە لەو سەیارەیا بوو بوو یەکێکی تریشیان مەسئولی کۆماندۆس بوو لە بەعقوبە ئەوەش سۆران عومەر کە ئێستا خۆی ئەکاتەوە بە پیاوێکی زۆر مهم سامریەکی ترە سۆران عومەر سامری ناو کوردە سامری ناو ئەهلی ئیسلامە سقەشی پێ نەکەن بەخوا قەسەم هەرچیش کەوتوومە ڕازگۆ بووم تیایە
وهیچ شیکش برانبری نیه هیچ شیکشی پیشتر برانبرم نکرد و اوکو کوری خوشم چون بوده خوازی بو افراد بوی که قطش دیواشم نکرد بلان آن دست سپلو بیوفا و هیچ و پوچ و گندل درچو او سامیری ناو مسلمانه کانه لبرو سقی پیانه کنو براش دان بوانه بی قسل سر پرلمان و انجا لویش کراو بجی لجنه حقوق انسان ترحی و لم حقوق انسانه کسران عمر ما فکانی هم بوارد دیتو لهمان کاتیشا بگرتیانه داتو بخوا او گنجا جیره ل او گنجا کومل اسلامی که پولیس بولا کلار او گنجا جیره سران عمر روی بدوار رفیق کانی ابزان رفیق کانی چین که هاو سوزن بو او بوی بشه کی تر ولا جاسوسی کرده که برواتان الا بو کسانها به سراست و صادق و بو خواه صلحاون دجار و بیزجارتان تجربه کردون نکسه به هر بقصه لوس و بقصه سر من بر حالتان خلطه نوانه سامرین سامرین لناو کرده زور بویسته انجا ام پیغمبر نازدار ام عقوه دا فرموی برو وکو برازی گل هیچ کس تخند نکه کس حسن لگل نکا کس جنن نداتی کس تجارت لگل نکا با سران عمری جوای لیبه وامان لیبه فیر ببین هر کسی لیمان آوابو بسامری عقوبه سامری اکی بدین بسر حتی خوی لخوی اخلیتو ابی بنا خوشی درونی بو بو خوی بو دلی که دلی شی نخوش لمریوان چاشیان کرده و بردیان بو ایران بو ایبی بو پیاویان بو عملیات کی بوک